بەڵێ لە کاتژمێر 18 بە گرنگیە زانین ئەمانەوێ بە سوپاسیشەوە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی ئامار و داتا و چالاکییەکانی بۆ ساڵی 2021 لە ڕێگەی کوردستان 24 ەوە بڵاو دەکەینەوانێ کە کۆمەڵێک چالاکی باشیان هەبووە کۆمەڵێک ئامار و داتای باشیان هەبووە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی یەکێکە لەو بەڕێوەبەرایەتیانەی کە زۆر بە سیستماتیک کارەکانی ئەنجام دەدات و بەڕێوە ئەبات ئەوترێت جیاوازیەکی زۆر هەیە لە نێوان ساڵانی ڕابردوو دەتوانین بڵێن سێ چوار ساڵ پێش ئێستا و ئێستا لە کاتی چوونی هاوڵاتیان یاخود سەردانی کردنی هاوڵاتیان بۆ بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلێمانی لەوەی کە لە شێوازی مامەڵەکردن بۆ وەرگرتنەوەی پاسپۆرت یاخود بۆ مامەڵەکردن و دەرهێنانی پاسپۆرت شێوازەکە ئەوەیە کە خێراتر لە ساڵانی ڕابردوو جیاوازتر تۆ مامەڵەکانت ڕایی دەکرێت و زووتر ئەتوانیت ببیتە خاوەنی پاسپۆرتی خۆت ئەمانە دەکەینە پرسیار دواتر لەگەڵ بەڕێوەبەری گشتی پاسپۆرتی سلێمانی کە میوانمانە بە سوپاسەوە گفتوگۆی لەگەڵ دەکەین بەڵام با پێکەوە ئامار و داتاکان ببینین بزانین ئاماری پاسپۆرتی سلێمانی چۆن بووە بۆ ساڵی 2021. کۆی گشتی چاپی پاسپۆرت بۆ 2021 لە شاری سلێمانی 113167 پاسپۆرت چاپ کراوە. دەرکردنی تازە، واتە ئەوانەی کە بۆ یەکەمین جارە دەڕۆن پاسپۆرت دەردەهێنن لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی 41019 هاوڵاتی بووە. ئەوانەی کە پاسپۆرتەکانیان نوێ کردۆتەوە و بەسەر چووە و لەسەر پاسپۆرتەکە کاتی بۆ دیاری کراوە دەبێت لە لەو بەروارەدا تۆ سەردانی بەڕێوەبەرایەتیەکە بکەی بۆی پاسپۆرتەکەت نوێ بکەیتەوانێ 68889 هاوڵاتی بووە. ونبوون، ئەوانەی کە پاسپۆرتەکەیان لێ ون بووە چەند کەس بووە، زیاتر بووە لە 2000 هاوڵاتی. پاسپۆرتی تێکچوو، 984 هاوڵاتی پاسپۆرتەکانیان تێکچووە. جا با من لەسەر ئەمە زۆر بە خێرای شتێکتان بۆ باس بکەم. براکەم هاتبووانێ لە ماڵەوە دایکم جلەکانی بۆ شتبوو، عادەتەن ئەمە بە زۆر بەسەر زۆرێکمانا هاتووە، یەکسەر جلەکانی هەڵگرتبوو کردبوویە ناو خەسالەوە. دوایی براکەم پرسیاری کرد وتی جلەکانم وتی شتومە کاتێک ڕۆی دەری هێنا تەنانەت بەرگەکەشی نەمابووانێ کەواتە بێ زۆر بە وریاییەوە مامەڵە لەگەڵ ئەو پێداویستیانەمانا بکەین کە پێمانە ئەوە مەبەستم ئەوە بوو تێکچوونی پاسپۆرت لە سلێمانی پێنج نووسینگەی سەرەکی هەیە وەکو کارئاسانیەک بۆ هاوڵاتیان بۆ ئەوەی ئەوەندە هاتوچۆی تەنها ناو سەنتەری پارێزگای سلێمانی نەکەن ئێسا بۆتان باسەکەم کە نووسینگەکانی پاسپۆرت لە سلێمانی لە کوێیە و چۆنە؟ ئێستا باسی نووسینگەی سلێمانی یەک دەکەین لە ناو سلێمانی کە 62992 هاوڵاتی لەوێ پاسپۆرتیان مامەڵەی پاسپۆرتیان هەبووە. دەرکردنی تازە زیاتر لە 18 هەزار هاوڵاتی بووە بە هەمان شێوە نوێکردنەوە هەبووە ونبوون هەبووە نوێکردنەوە 42350 هاوڵاتی ونبوونیش زیاتر لە هەزار هاوڵاتی پاسپۆرتی تێکچوو 543 هاوڵاتی بووە. نووسینگەی سلێمانی دوو لە کەلار. ئەمە بۆچی ئەم نووسینگەیە کرایەوە؟ وتمان بۆ ئەوەی کە بۆ کارئاسانی و هاوکاریکردنی زیاتری هاوڵاتیان بە هەمان شێوە زیاتر لە 13000 هاوڵاتی مامەڵەی پاسپۆرتیان هەبووە لە کەلار، دەرکردنی تازە هەبووە، نوێکردنەوە هەبووە، ونبوون هەبووە کە دەرکردنی تازە زیاتر لە 5000ە، نوێکردنەوە زیاتر لە 7000، ونبوون 201 هاوڵاتی پاسپۆرتەکانیان ون کردووە، پاسپۆرتی تێکچوو 164 هاوڵاتی پاسپۆرتەکانیان تێکچووە خراپ بووە. نووسینگەی سێی سلێمانی نووسینگەی سێی سلێمانی لە کوێیە؟ لە ڕانیەیە کە ئەمانە هەمووی کارئاسانی بۆ هاووڵاتیان کردووە و ئەرکی سەرشانی هاووڵاتیانی کەم کردووەتەوانێ لە ڕانیە 21731 هاووڵاتی مامەڵەی پاسپۆرتیان کردووە دەرکردنی تازە 9540 هاووڵاتی نوێکردنەوە 11451 هاووڵاتی ئەوانەی کە پاسپۆرتەکانیان لێ ون بووە بە هەر شێوەیەک بووبێ 553 هاووڵاتی بووە پاسپۆرتی تێکچوو 187 وڵاتی 187 هاووڵاتی پاسپۆرتەکانیان تێکچووە. نووسینگەی سلێمانی چوار دەکەوێتە سنووری هەڵەبجەوە، وتمان لە سلێمانی پێنج نووسینگە هەیە، ئێستا نووسینگەی سلێمانی چوار دەکەوێتە ناوچەی هەڵەبجەوە، لە هەڵەبجە 8786 هاوڵاتی مامەڵەیان کردووە، دەرکردنی تازە 3777 هاوڵاتی پاسپۆرتیان دەرهێناوە، ئەوانەی کە چوون و سەردانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجەیان کردووە بۆ ئەوەی کە پاسپۆرتەکانیان نوێ بکەنەوانێ 4689 هاووڵاتی بووە، ونبوو 230 هاووڵاتی پاسپۆرتەکانیان ون کردووە، پاسپۆرتی تێکچوو نەوە هاووڵاتییە. نووسینگەی سلێمانی پێنج چەمچەماڵ کۆتا نووسینگەیە، 5953 هاوڵاتی مامەڵەیان کردووە، دەرکردنی تازە 3352 هاوڵاتی، نوێکردنەوە 2596 هاوڵاتی ڕۆشتوونەتە ناو بەڕێوبەرایەتیەکە و مامەڵەکانیان کردووە بۆی پاسپۆرتەکانیان نوێ بکرێتەوانێ. لە هەڵەبجە لە چەمچەماڵ کەمترین ڕێژەی ونبوو هەیە کە پێنج هاوڵاتی پاسپۆرتەکانیان ون کردووە، هیچ پاسپۆرتێکیش تێک نەچووە لە چەمچەماڵ. ئەمە زانیاریەکانمان بوو لەسەر ئاماری پاسپۆرتی پارێزگای سلێمانی. دەمەوێت گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەم بە میوانداری بەڕێز عەمید سالار عەبدوڵا بەڕێوەبەری گشتی پاسپۆرتی سلێمانی کە ڕاستەوخۆ لەگەڵمان دەبێت. بەڕێز عەمید سالار ئێوارەت باش، سوپاس بۆی کە ئامادەی لەگەڵمان. من لە دەستپێکی قسەکانما باسم لەوە کرد دەوترێت ئەمساڵ یاخود ئەم چەند ساڵەی دوایی لەگەڵ ساڵانی ڕابردوو جیاوازە لە شێوازی مامەڵەکردنی هاوڵاتیان بۆ نێو بەڕێوەبەرایەتیەکان و زوو وەرگرتنەوەی پاسپۆرتەکانیان، دەمانەوێت بزانین ئەو جیاوازیە چییە لای بەڕێزتان؟ زۆر سپاس بۆ بەرنامەکەتان دەستان خۆش بێت. بێگومان لە ماوەی پێنج شەش ساڵی ڕابردوودا و ئەمساڵ جیاوازیی زۆر هەیە لە خزمەتگوزارییەکان. بۆ نموونە پێش پێنج شەش ساڵ پێش ئێستا ئێمە کە بیناکەمان لای تەربیە بوو لە بەختیاری سەیرتە کرد شەوان خەڵک ڕیزێ گرت تاکوو بەیانی ڕۆژە بووەوە لە بەر دەم دەرگای جەوازاتە و سەرە پێچێ کردەوە بۆ لای تەربیەوە بۆ جا شەقامی سالم. دوای ئەوەش بە شەش مانگ بۆ ساڵێک سەرەکەی بەرەکەوت تاکو بوو بە خاوەنی پاسپۆرت. بەڵام خۆشبەختانە ئێستا کەس سەرە ناگرێ لە بەردەم بەڕێوەبەرایەتی پاسپۆرت، هەروەها پێویست ناکات پێنج شەش مانگ بوەستی، هەر ئەمڕۆ دێی معامەلەکە ئەکەی سبەینێ ئەبی بە خاوەنی پاسپۆرت. ئەمە جیاوازیەکی زۆرە لە نێوان ئەوەی کەوا ئەو ئەرک و مانووبوونەی کە پێشتر هاوڵاتی هەیبوو لەگەڵ ئێستادا. ئێستا زۆر بە ئاسانی ئەبێ بە خاوەنی پاسپۆرت. هەروەها پێشتر بۆ هەندێ دۆکۆمێنت هاوڵاتیەکە ئەبوایە بچوایە بۆ بەغداد، هەندێ دۆکۆمێنت هەبوو بەتایبەتی ئەوانەی هەندەرانی بوون لە دەرەوەی وڵات، ئەبوایە بچوایە بۆ بەغداد بۆ وەزارەتی دەرەوە، وەزارەتی خارجیە تاکو مۆری تەسدیقی لێدا. ئێستا خۆشبەختانە نوسینگەی ڕاستاندن یا مەکتەبی تەسدیقات هەر لەناو بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانیە ئەو ڕێگە دوورەی لە کۆڵ بۆتەوە و هاوڵاتیەکە پێویست ناکا بچێ بۆ بەغداد هەر لێرە کاری بۆ ئەکرێ. سەرەڕای ئەوەش پێش پێنج شەش ساڵ پێش ئێستا هاوڵاتی کەوا ئەو ئامارەی بەڕێزت باست کرد کەوا لە جەوازی ون بوو پاسپۆرتی ون بوو یا تێکچوو ئەبوایە بچوایە بۆ مەحکەمەی کەڕادە لەوێ معامەلاتی بکردایە لە بەغداد جاری وا هەبوو ئەویش پێنج شەش مانگی پێ ئەچوو پێویست جاری وا هەبوو پێویست بوو بە پارێزەرێک ڕابگری بۆ ئەوەی کارەکانە بۆ ئەنجام دا بەڵام ئێستا لە ناو بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلێمانی دادوەرێکی لێیە و مەحکەمەی حەوتی لێیە هاوڵاتیەک هەر لەوێ کارەکەی بۆ ئەکرێت و ئەو ڕێگە دوورەی لە لێ کۆڵبۆتەوە بالمناسبە تەنها بەڕێوبەرایەتیە لە سەرانسەری عێراقا کەوا دادوەری تیایە تایبەت بە ونبۆکان و تێکچوو سەرەڕای ئەوەش جیاوازیەکی گەورەی کە ئەوەش ئەوە بوو کەوا خاوەن پێداویستی تایبەت نەخۆشەکان، ئەوانەی عەمەلیات کرابوون، ئەوانەی لە خەستەخانەی سوتاوی بوون، لە خەستەخانەی هیوا بوون، ئەوانە بە ناڕەحەتیی زۆر هاتن بۆ جەوازاتی سلێمانی، بۆ بەڕێوەبەرایەتیمان، بۆ ئەوەی کارەکانیان بۆ ئەنجام بدەین، بەهۆی برینەکانیانەوە، بەهۆی ناساغی و باری تەندروستییانەوە. بەڵام ئێستا mobile team مان هەیە. mobile team خۆی ئەڕوا بۆ خەستەخانەی سوتاوی، بۆ خەستەخانەی هیوا، بۆ ماڵان، لە گەڕەکانی ناو شاری سلێمانی، بە شەو، بە ڕۆژ، بە عوتڵە، ئەچێ بە دەم هاوڵاتیەکەوە لەوێ لە ماڵەوە کاری بۆ کە لە خەستەخانەکە بەڵێ ئیشی بۆ کە بە بێ ئەوەی زۆر خۆی باشە. ئامادە بێ و ئازارێکی زۆری لێ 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 کەم کردۆتەوە بەڵێ زۆر جا باشە. ئەمە هەموو جیاوازیانە هۆکارن بۆ ئەوەی خزمەتگوزاریەکان باشتر گەیشتوە بە دەستان هاوڵاتی خۆش بێ. و حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی ناوخۆ جەنابی کاک قوباد تاڵەبانی توانیویانە پێکەوە خزمەتێکی بەڵێ. باشتر بە هاوڵاتیان بکەن بەڵێ. زۆر باشە بەڕێز سالار من لە ئەو ئامارەی کە لەبەر دەستمانا بوو ڕێژەیەکی زۆر هاوڵاتی پاسپۆرتەکانیان تێکچووە یاخود ون بووە، هەرچەنە ئاماژەت پێکرد کە ئێستا لەنێو بەڕێوەبەرایەتیەکەی ئێوەیە دادوەرێک دائەنیشێت بۆ ئەو بابەتە، بەڵام بۆ ئەوەی لای هاوڵاتیان ڕوون بێ کاتێک هاوڵاتیەک پاسپۆرتەکەی ون دەکا یان تێکەچێ بە هەر هۆکارێک بێ دەستپێک چی بکا ڕاستەوخۆ بێت سەردانی بەڕێوەبەرایەتیەکە بکا یاخود نەخێر چەند هەنگاوێک هەیە دەبێت لە دەرەوەی بەڕێوەبەرایەتیەکە جێبەجێی بکا ئەوە ڕوون بکەیتەوە بە کورتی سوپاست دەکەین. بەڵێ ئەو هاوڵاتیە دێتە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی لای نوسینگەکانی پێش بەڕێوەبەرایەتیمان فایلێک دروست دەکا بە ناوی فایلی تێکچوو یا فایلی ونبوو دوایەوە دێتە ناو بەڕێوەبەرایەتی لەوێ لە قاتی دوو معامەلەکانی بۆ بەڕێخرێ و هەر لە عەینەن بەڕێوەبەرایەتی لە ground ی بەڕێ دایرەکەمان لە قاتی ئەرزی لەوێ دادوەر دانشتووە لەوێش ئیشەکانی بۆ تەواوەکرێت و پێویست ناکا سەردانی هیچ شوێنی کە بکا هەر لەوێ کاری بۆ ئەکرێ. زۆر باشە بۆ ونبوو یا بۆ تێکچوو هیچ بڕە پارەیەک دیاری کراوە بۆی هاوڵاتیان بیدەن لە بەرامبەرا؟ بەڵێ. سەبارەت بە ونبوونی پاسپۆرت یا تێکچوونی پاسپۆرت ئەوە دادوەر بڕیارەدا، دادوەر دوای ئەوەی گوێ لە هاوڵاتیەکە ئەگرێت ئەگەر بۆی دەرکەوت کەوا لە دەرەوەی دەسەڵاتی ئەوە ونبووەکە یا تێکچووەکە لە سنووری دەسەڵاتی ئەوا نەبووە ئەو کاتە سزای نادا و غەرامەی ناکا، بەڵام ئەگەر بۆی دەرکەوت کەوا هۆکارەکە هاوڵاتیەکەیە، کەمتەرخەمیەکە هاوڵاتیەکەیە ئەو کاتە سزایەدا. لە کۆتاییا بڕیارەکە ئەگەڕێتەوە بۆ دادوەری بەڕێز ئەو بڕیارەدا ئایا غەرامەی بکا یا غەرامەی نەکا. زۆر باشە بەڕێز سالار ئێستا دەوامی بەڕێوبەرایەتیەکەتان گۆڕاوە پێشتر بەیانیان بوو بەڵام ئێستا چۆتە دوانیۆڕوان کاریگەری دەوامەکەتان لە دوانیۆڕواندا چییە هۆکارەکانیشیمان پێ بڵێ تا چەند کارئاسانی بۆ هاووڵاتیان کردووە و تا کەی بەردەوام ئەبێ بەو شێوەیەش؟ بەڵێ، لە ماوەی چەند مانگی ڕابردوودا لە سەرانسەری عێراق کێشەی سیستەمی پاسپۆرت دروست بوو، بۆیە عێراق کرا بە دوو زۆنەوە، زۆنێک لە بەسڕەوە تاکو کەرکوک بەیانان دەوامەکە، زۆنی دووەم هەرێمی کوردستانە لە دوای نیوەڕۆ ئێواران دەوامەکە. لە ماوەی پێنج مانگی ڕابردوودا، پێنج مانگی کارکردنمانە بۆمان دەرکەوت کەوا ئەم دەوامی ئێوارانە کە ئێستا کاری لەسەر ئەکەین لە بەرژەوەندی هاوڵاتیانە، لەبەرئەوەی زۆرینەی هاوڵاتیان یا کارمەند و مۆزەفی دەوڵەتن یا خوێندکارن قوتابین یا ئەوەتا مامۆستان مامۆستاکانن یا پیشەوەرن ئەمانە ئێواران دەستیان بەتاڵە نانیان خواردووە بە ئیسراحەت لە ماڵەوە دەستی خێزانەکانیان ئەگرن دێن بۆ بەڕێوبەرایەتی بەبێ ئەوەی هیچ فشارێکیان لەسەر بێ بەڵام پێشتر ئەبوایە مۆڵەتیان وەرگردایە ئەو قوتابیە خوێندکارە ئەبوایە مۆڵەتی وەرگردایە ئەو مۆزەفە ئەبوایە مۆڵەتی وەرگردایە لەژێر فراش فشارێکی دەروونیا بوو لە ماوەی چەند سەعاتێکا بەپەلە بگەڕێتەوە بۆ سەر کارەکەی خۆی بەڵام ئێستا هیچ کارێکی نییە بە ئارەزووی خۆی دێ لەوێ کارەکانی بۆ جێ بەجێ کرێ هەروەها بۆمان دەرکەوتووە لە ماوەی پێنج مانگی ڕابردووە هیچ بەریەککەوتنێک نەبووە نە لەنێوان هاوڵاتی بۆ هاوڵاتی نە لەنێوان هاوڵاتی بۆ کارمەند و ئەفسەری بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی لە ماوەی پێنج مانگا هیچ شتێک نەبووە لەبەرئەوەی لە بارودۆخێکی دەروونی زۆر ئارامە بووە زۆر بەڵام باشە. پێشتر هەبووە بەریەککەوتن هەبووە لەنێوان هاوڵاتی بۆ هاوڵاتی بەڵێ. زۆر باشە کاک سالار پێمان بڵێ پلانتان بۆ ساڵی 2022 چییە؟ چەند نووسینگەی تر لە بەرنامەتانایە بیکەنەوە؟ بەڵێ من پێش ئەوەی پلانەکە باس کەم ئەمەوێ ئاماژە بە یەک شت بدەم تەبعەن سوپاس بۆ ئەو ئامارانەی کە جەنابت باست کرد بەپێی ئامارەکان کەوا بەڕێزت باست کرد زیاد لە 50 هەزار هاوڵاتی لە ساڵی ڕابردووە لە نووسینگەکانی دەرەوە لە قەزا و ناحیەکانی قەڵادزە و ڕانیە و هەڵەبجە و چەمچەماڵەوە کە پێویست ناکا بێن بۆ سلێمانی چەند ساڵی ڕابردووە هاتن پێش ئەو نووسینگانە بکەنەوە بکرێتەوە بەڵام زیاد لە 50,000 هاوڵاتی نەهاتوون ساڵی ڕابردوو هەر لە شوێنی خۆیان کاریان بۆ کراوە ئەو 50,000 هاوڵاتیە پێویست بوو دوو جا بهاتنایە ساڵانی ڕابردوو جارێک بۆ معامەلەکە و جارێک بۆ وەرگرتنەوەی پاسپۆرتەکانیان کەواتە 50,000 وڵاتی فی کەڕەی دوو جاریکە 100,000 هاتوچۆ هەبوو لە نێوان قەزا و ناحیەکانەوە بۆ سلێمانی ئەم سەد هەزارە هاتوچۆکردنە بێگومان کێشەی هاتوچۆی لێ بۆوە، دەعمی سەیارەی لێ بۆوە، بەریەککەوتنی سەیارەی لێ بۆوە، ئۆتۆمبێلی لێ بۆوە، گیانی هاوڵاتیان بەفیڕۆ چوو، برینداری لێ کەوتەوە، کەواتە ئێمە بە کردنەوەی نووسینگەکان سەرەڕای ئەوەی خزمەتگوزارییەکە بۆ هاوڵاتیان بە ئاسانتر بەدەستیان ئەگا لە نزیک ماڵی خۆیان، بە هەمان شێوەش پێکدادانی لە ئۆتۆمبێلمان کوێی کەم تر ئەو کردەوە بە نووسینگەیە نزیک سەد ئەکەنەوانێ هەزار کاک سالار هاتوچۆمان کەم ئەگەر پێم بڵێی کردۆتەوە. سوپاستەکەم کاتم نەماوە لە کوێی تر ئەو نووسینگەیانە ئەکەنەوانێ؟ بەڵێ پلانی حکوومەتی هەرێم پلانی حکوومەتی هەرێم ئەوەیە کەوا لە پێنجوێن بکرێتەوە لە بەرەوەی ڕێگەکەیان دوورە هەروەها لە شارەزووریش بکرێتەوە لە پێنجوێن هەنگاومان ناوە ڕەزامەندی وەزارەتی ناوخۆی حکوومەتی ئیتحادیمان وەرگردووە هەروەها بەڕێز جەنابی وەزیری ناوخۆ لە هەرێمی کوردستان و جەنابی کاک قوباد تاڵەبانی ڕەزامەندیان دەربڕیوە ماوەتەوە ئەمساڵ نووسراومان کردووە بۆ ئەوەی پێداویستیەکانی ئەو نووسینگەیە دابین بکەین دوای ئەوەی کە پێداویستیەکان دابین کرا ئەو کاتە ئێمە لە دەست خۆش. خزمەتی پێنجوێن نابین و و نووسینگەی پاسپۆرتی پێنجوێن ئەکەینەوە و زۆر دوای ئەوە سوپاس چینە سەر کاک سالار. شارەزوور. بەڕێز عەمید سالار عەبدوڵا بەڕێوەبەری گشتی پاسپۆرتی سپاس بۆ سلێمانی ئێوەش. سوپاس بۆی سپاس. کە ڕاستەوخۆ لەگەڵمان دەست بووی. خۆش.